ساقی لپرده درهات جامی شرابی هێنا دڵ خیرەما لە حیرەت مەه ئافتابی هێنا یەک زەڕە عەکسی پرتە و دەرکەوت و تووری سووتان ئاینە سەخت ڕووبوو لەو عەکسە تابی هێنا تیماری چاکی سینەم ڕاجع بە چاوی مەستە بەختیش موافقی عشق بۆ من خراپی هێنا یارم لە ئەندەروون هات دەستی ڕەقیب لە دەستا غەمناک و شادمانم ڕەحمت عەزابی هێنا بۆ تۆپە سووی مەسجید هاتم بچم لە ڕێدا بۆ کۆی مەیفرۆشان عەزمم شیتابی هێنا ڕووی هەر لە من دەپۆشێ وا حاڵیە کە جوبریل هەر خاسە بۆ من و ئەو ئایەی حیجابی هێنا وەی وەی چ مەجلیسێ بوو دوێنێ لە دیدە و دڵ دولبەر شەرابی گێڕا سالم کەبابی هێنا